سلاوتان لە بینەرانی بوار سەرەن ساڵان چێشم بۆ چیرۆکێکی تایبەت کە گەنجێک لە شاری هەولێر ماوەی 10 ساڵە نەخۆشی شێرپەنجەی مێشکی هەیە. بۆهی ئەوەی کە نەخۆشی شێرپەنجەی مێشکی هەیە کاری پێ نادرێ لە کار دوای ئەوەی کە لە کارێک دەکات دادەمەزرێ دەتۆ لە کارەکەی دەردەکرێت دوور دەخرێتەوە و وە خۆی باسی دەکاتن داهاتەکەی کەمە و ناتوانێت پێداوی پزیشکان و داو دەرمانی خۆی پێ بکات. سەردەمی قسە لەگەڵ بکەم، سلاوت لێ بێ. سلام لو بارستان بخير بين دستان خوش چه شي توتيا نه خوش شكل سي چه شي من امن يا كم زارم دماري حوزي سرم جيرا عمليات ملوكرا سوندان لو دانا ميستا لا سرم حتى عيب نبينا وهنا وميزل دانم باشان كلمال دانشتم باجو عملياتا هستم ذكر ناو دوم شكرم دخوارت هنجینم بخوار به طالبو امنی هم برده دکتوری چی عرب لخست خانه جمهوری لوی دکتوره که بی اوی فحصم که دستم لیده گوتی اشاعی میش چی بگرن او خلاله میش چی دی ولا چون اشاعه ما انگرد گوتی او گریگ لناو میش چی دی گریگ که فحص اولا اولا ما انگرد گوتیان او نخوشی شیرپنجه سرطانه ورمی دماغ بله دوای اوی عملیات کردم سوندهان لبو دانم دوای چوم لطاران 30 سالی زرم نده چند پاره سرم کرد؟ بخوای با پاره امن هاوکاری کردم لدرزگای خیرخوازی و نفری شخصی و او جیانا بس بلای کمی هتا استاگ اگا حساب کم بخوای لو سه دفتر و نیو دروا ماوی او دسار کرا او نتان در او پاره تاو بدریتو نا والله هاوکاری کیان کرد مو حکومت بس او هانه بو بلیم او ها بو زی پرکاته او درمانانی که مانگانه پیوسته بود لسانت بخوای همو مانگا کسرای دکتورم دیت امن دا بی غاردم یکشی ببین مو ها سهر 5 ساعت لی بپاره مو حتا هاوکاری کم دکا باشه تو زیانی ها سرت بکنه امن جنمینا بس راو نستا گوتی اتو دمری اتو تازه دمری اتو ملوچی ها یعنی بزیش بودی لبرو نخوشی بله باشا بس لوی کت که اتو ایش دکت دواتر در کرایی لشوی نکت بله اولا و دوینه بو لکاتی چونم لبو دوام لیو گوتی انکا که اتو ایشکل دیره تواو بو برو شریکی زکو چتکاند بو ویندر لەوێن دەری سوومەوە گوتیان کاکە ئەگەر بە 12 لە بۆشتی سبێنێ پێت دەکرێ حەرەسیاتی بگری وەرە دەرنێری نەزیەیەکی گوتم کاکە مشکلی خەوێم هەیە ئەمێن مشکلەی سەرم هەیە نەخۆشی سەرم هەیە لە کاتی خەویش لە ماڵە ئێستا بە تەنیا دەخۆم لە غورفەکی بە تەنیام کەس ناوێری لە تەنیشتم بنوێتن لەبەرەوەی هاوار دەکەم قسەی دەکەم مز داویم پێلەقە داویم یعنی وەزعەکەم تەواو نیە بە دکتۆریشم گۆ منو حالەتانەم هەیە گوتی ئەو هەموو فکرکردنەوە و خەفەت خواردن و ئەو شتانەیە چۆن ئەو پارە دابین دەکەی بۆ دەو دەرمانەی کە پێویستە وەڵا ناڵێم هەر گەنجین ئەمن سڕی دکتۆرم بی دەبی غاردەم دەستی یەکە چیمات کەم ئەرێ وەڵا بەخوای هەموو مانجێ 130 هەزار 125 هەزار ئەو دەورە ئەدی موچەت نییە لە حکومەت بەوەی وەڵا موچەکم هەبوو 150 هەزار ئەوەی چاودێری خێزان ئەویشیان لێ بڕێم گوتیان شمولی نەخۆشی مێشک ناکە شمولی ئەو نەخۆشیی تو ناکە داواکاری چیە وەڵاهی ئەمێن یەکەم زار هاوارە بەو خوای دەبەم دووەم جار هاوار لە بۆ کاک نێسیروان بارزانی و کاک منسوور بارزانی براگەورە کە بەهاناومەوە بێن وەکو کوڕی خۆتان سەیرم بکەن کوڕی خۆتان خوا نەکەن نەخۆشیەکی بیتن بەخوای لە کوردستان عیلاجی ناکەن خێرخوازان خوا خێریان بنووسی زۆر هاوکاریان کردی مەبەس ڕۆژێک دوو ڕۆژ سێ ڕۆژ نەخۆشیەکەم درێژخایەنە ماڵێش برام کاکە ڕۆژێک قەینە هەفتەك مانگێک ساڵێك باب هەروەتر ئەوان هەتا سەری لۆ من نابن ئەم دەی بەخۆم حکومەت ڕێگەزارەکم لۆ بینتەوە وە بکە کە
كاكا دام شلون لو دكم يشكم لو بينوا بس مصروف ما قانم بكن دوام شلون لو دكم او دوام ايدم كربو بابيم لكن نقوب كم باش ادي باس تو كنا زم بلين بيدران ما تورك لو بكن دوام ولا كان بس نايك والله هي بلا عندام برلمان اكبو قلتي امين دد نير مكن لا يكشي ودا كم ما تورك ستعد لو بكريم بخوم دوام ليكر قلت ما تورك ملو بكرن حتى كو بخوم ريوشين يخوم بيب ما مسيري ما قانم دهاتك ملو بيها بيتن قوتي كاكا من داد نيرما لا يكاتشي شخصا شي لو دكريتن اوي جتا يستاد سندي تلفون لو يدكم زواب ناداتو نا والله هر بلو چي كردم بلو چي كردم بلو چي كردم باشا باس لو كرزو تلفون لو خلق دكي خلق بيزار كردو بابا ويكا خلق دسر تلفون دادا نا موضوع بيزار يكاتشيا امن كا زور داوان لي دكم اوان بيان ناخوشا بخوشم حزناكم بس ناحيلات زم داوان لي بكمو اوان يجي اكثر حتى بيزار يعني كم وتلفون يعني لونا كم يحسب لكم ذاك انا استاذ الكارنيات اذا بيو شركي تاو او دابا مو شركه ري ولا قلت يعني اري ولا بي اجدمينيمو تصاوري خويا اذا كم رحمكم بيبكه